باسی ئەومان کرد کە چۆن بوونی حیوانیانەی ئینسان کۆمەڵێ نهێنی خۆی هەیە لە جەستەیدا، ئەم نهێنیانە ئاشکرا دەبن بە پێی ئەوەی کە ئەو خۆراک و مادەیە وەری دەگرێ و ئەو شکڵانە و نهێنیانە و کە کۆمەڵێ شکڵ و شێوەی تایبەتن دەدرێن بەو مادەیە و لەناو ئەو کەسە ئەو شکڵە نوێیانە یانی ئەوەی کە هەیە دەردەکەوێت و بەمە بوونە حەیوانیەکەی بەرەو کامڵبوون و ئاشکرابوونێکی زیاتر دەڕوا. کاتێک کە ئێمە دەڵێن شتێک کامڵ دەبێت یانی چی؟ یانی تەواوی وێنەکەی ئاشکرا دەبێت. کاتێک وێن پەیکەرتاشێک خەریکی دروستکردنی پەیکەرێکە ئێمە سەرەتا نازانین چی بکەین، هیچمان لێوە دیار نییە، یانی نازانین چی دەکات، هیچی وامان لێوە دیار نییە، بەڵام بەرە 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 چی دەبێت؟ ئەو شکڵەی لەناو خۆیایەتی پەنهانە ئێمە نازانین چییە، لەناو مادەکە چی دەبێ؟ دەردەکەوێت و هەتا پەیکەرەکە کامڵ دەبێت، ئەویش لەگەڵ ئاشکرابوونی ئەو وێنەیە، یانی دەرکەوتنی ئەو وێنەیە لەناو مادەکە بە تەواتی پەیکەرەکە کامڵ دەبێت، یانی دەبێت وێنەکە بە کامڵی بێتە ناو مادەکەوە. تەوان بوونی حەیوانیانەی ئینسان و بوونی هەر حەیوانێکی تر، هەر زیندەوەرێکی تر، بوونە سروشتی حەیوانیەکەی هەر ئاوایە. منداڵێک پارچە گۆشتێکە هیچ دیار نییە تایە، دواتر کە خۆراک وەردەگرێ و مادەیە ئەو شێوەیە وەکو چۆن وتمان پەیکەرتاشەکە شێوەیەک لە ناویایەتی دەیدا بە قوڕەکە، دەیدا بە ئەو مادەیە کە لێی دروست دەکات، ئاوا بەو شێوەیە وەکو وابێت پەیکەرتاشێک، ڕەسامێک لەناو ئەم پارچە گۆشتە بوونی هەبێ چی بکا؟ شێوە ماددەکە وەرگرێ و شێوەکانی لە ناوەوە پێ بدا نەک لە دەرەوە، پەیکەرتاشەکە وێنەکەی لە دەرەوەی ماددەکەیە، ئەو وێنەی کە هەیەتی لە دەرەوەی ماددەکەیە و دەیدا بەسەر ماددەکە یانی دەیخاتە ناو ماددەکەوە. ئەوی تر لە بوونەوەری زیندووە بە پێچەوانەوەیە، وێنەکان لە ناو ماددەکان. ئەو مادە سەرەتاییەی کە هەیە وێنەکان لەوێن، مادەکە لە دەرەوەیە، ئەمی تر وێنەکە لە دەرەوەی مادەکە، ئەوی تر مادەکە لە دەرەوەی وێنەکە دەیەنرێت، ئەو دەیەنرێت بۆ لای ئەم، ئەم ناچێ بۆ لای ئەو. لە پەیکەرتاشەکە وێنەکە دەچێ بۆ لای مادەکە، دەدرێ بە مادەکە، بەس لەوی ترا مادەکە دەیەنرێت بۆ ئەوی وێنەکە خۆی لە ناویا ئاشکرا کات. لەگەڵ هاتنی مادەکە ئەو وێنەکێشە کە لە ناو مادەکایە، ئەو هێزی وێنەکێشانە وێنەکان دەدا بە چی؟ بە مادە وەرگیراوەکە. یانی ئەگەر لەوانەیە بڵین ئەگەر وێنەکێشێک ینی باڵاترین وێنەکێش کە کامڵە، وێنەکێشێکی کامڵە، حتمما ئەو هێزی ئەو هێزە وێنەکێشەیە کە لە ناو زیندەوەرەکانە چی دەکات؟ لە ناوەوە وێنەکە دەکێشێ و دەیخاتە دەرەوە. جا لێرە سێر دەکەین لەگەڵ کامڵبوونی وێنەکە چی ڕوودەدا. ئەو سڕە، ئەو وێنەیەی کە لە ناو مادەکە هەیە دێتە دەرێ و خۆی ئاشکرا دەکات و دەبێ بەچی؟ دەبێ بەو کەسە، ئەو کەسە ڕۆشن دەبێتەوە بۆ ئێمە چۆنە؟ منداڵەکە چی دەبێ؟ بەرە بەرە ڕۆشن دەبێتەوە، وەکو وایە سەرەتا چییە؟ تاریک بێت، نە چاوی دیارە ڕەنگی چۆنە، نە هیچی دیار نییە سەرەتا، بەرە بەرە چاوەکانی دەردەکەون، ڕەنگە تا ڕەنگی تەواوی خۆیان وەردەگرن، زەمەنێکی دەوێت تا ئەم ڕەنگە وەردەگرن. ئەمە ئەو ڕەسامە لە ناوە چی دەکات؟ مادەکە وەردەگرێ و شێوەکەی دەداتێ و بەو شێوەیە وێنەکە لە ناوەوە بۆ دەرەوە لەسەر جسمی ئێمە چی دەبێ؟ بەرجەستە دەبێ. بەڵام لە پەیکەرەکە وتمان وێنەکە لە کوێیە؟ لە دەرەوە دەدرێ بە مادەکە. جا ئەمە بۆ بوونە حیوانیەکەی ئینسان بەم شێوەیە، بۆ بوونە ئینسانیەکەی ئینسان، یانی ئێمە دەکرێ ئینسانێک وەکو جەستە، وەکو ئەوەی کە شکڵێکی ئینسانی هەیە بە ئینسان ببینین، بەڵام کاتێک کار و کردەوەکەی دەبینین هەست دەکەین چییە؟ هەست دەکەین دڕندەیەکە، هەست دەکەین شتێکی ترە، دەتوانین لە کەڵسوکەوتەکانیا وێنای بکەینەوە نەک وەک ئینسانێ، وەک چی؟ وەک شتێکی تر، وەک دڕندەیەک. یعنی ئێستا ئەو ئەوانەی کە ئێمە دەیبینین، ئەوانەی کە ئەو کەسانەی کە کەسێکی وەکو سەدام. یا ئەوانی تر کە ئێمە تەسەوری دەکەین وەکو چی دێتە پێشەوەمان؟ هەست دەکەین ئەمە بە شکڵ ئینسانە، بەڵام لە ناویا چیت دەبینین؟ دڕندەیەک دەبینین، شتێک شتێک دەبینین، وێنای دەکەین. ئەمە لە چیا دەردەکەوێ؟ ئەم دڕندەیە لە کار و کردەوەکانیا دەردەکەوێ. تەبعەن لەناو بوونە ئینسانیەکەی ئینسانە، چونکە ئەو کاتە وتمان ئەگەر بوونە حەیوانیەکەی ئینسان وێنەیەک بێ لە چیا دەرکەوێ؟ لە شکڵ و شێوەیا دەرکەوێ. ئەوە بوونە ئینسانیەکەی ئینسان لە چیا دەرکەوێ؟ لە کردەکانیا دەردەکەوێت، لەوەی کە لە دەرەوەی جەستەیەتی دێتە دەرێ، لەوەی کە لە ڕێگەی جەستەکەوە چی دەبێ؟ ئاشکرا دەبێ، نەک ئەوەی لە جەستەکایە. ئەوەی کە جەستەکە بەناو جەستەکە تێدەپەڕێت و و جەستەکە چی دەکا؟ بەرجەستەی دەکا ئەو کار و کردەوانە. جا کردەی ئەخلاقی جیاواز لە کردەکانی تر چییە؟ ئەو کردەیەیە کە بوونی ئینسانیانەی ئێمە تیایا چی دەبێ؟ کامڵ دەبێ، وەکو چۆن وتمان وێنەکێشەکە وێنەی بوونی ئێمە لە مێژووی ئێمە دەکێشێت. یانی کاتێک کە مێژووی شەخسێک ئێمە دەنووسینەوە، پیایا تێدەپەڕین، مێژووی چی دەنووسینەوە؟ مێژووی گەشەکردنی شکڵ و شێوەی ئەوە دەنووسینەوە کە بڵێین چاوی لە سەرەتا ئاوا بوو، دواتر ئاوای لێهات، ساڵی ئەوەندە دوای دوو ساڵی تر ئاوای لێهات، ئاوای لێهات، ڕەنگی گۆڕا لە فلانە ڕەنگەوە بۆ فلانە ڕەنگ، چی گۆڕا لە فلانە ڕەنگەوە بۆ فلانە ڕەنگ. ئەمە دەنووسین یا کار و کردەوەکانی دەنووسین؟ لێرە بۆ ئەوەی بوونی ئەو کەسە دیاری کەین، بوونی مرۆڤانەی کەسەکە لە چیا نییە؟ لە شکڵەکەیا نییە. ئەو کاتە ئێمە ئینسان لە چیا دەبینین؟ ئینسان لە لەوە نابینین کە دوو پێ هەیە و دوو گوێ هەیە و ئەلەما نایبینین. ئەمە شکڵە حیوانیەکەی چییە؟ ئینسانە. ئەی شکڵە ئینسانەکەی ئینسان لە چیا دەردەکەوێت؟ لەو لەو شوێنە دەردەکەوێت کە تەنها ئینسان دەتوانێ وابێ، حەیوانەکان ناتوانن ئاوا بن. ئە لێرە بوونە ئینسانیەکە چی دێ دەردەکەوێ. ئەم بوونە ئینسانیە چۆن ئەوی تر تاریخی هەیە، هەر لە منداڵیەوە بەرە بەرە وێنەکان کامڵ دەبن، شکڵەکە کامڵ دەبێ. ئەم مرۆڤەش بوونی ئینسانیانەی ئەم مرۆڤەش چۆنە؟ هەر لە منداڵیەوە چی دەبێت؟ بە ڕووداوەکانا تێدەپەڕێ، ئەو بوونە ئینسانیەی بەرەو کامڵ بوون و دەرکەوتن دەڕوا. تۆ لە هەر کردەیەک و هەر قۆناغێکی ئەم مرۆڤە چی دەبینی؟ شێوەی بوونە ئینسانیەکەی دەبینی لە کار و کردەوەکەیە. جا ئەوەی لێرە هەیە کانت دەیەوێ بۆمان ڕۆشن بکاتەوە. کانت بەم شێوەیە ڕۆشنی ناکاتەوە و ئەمەی ئەم جیاکاریە کە من ئێستا بۆ ئێوەم کرد لە مەسەلەی بوونە و بوونی ئینسانی و وەدیاتنی بوونە ئینسانیەکە، یانی بە مانایەکی تر ئەو هێزەی کە لە ناو ئێمە شکڵی شێوەی مێژوویی ئێمە دیاری دەکا لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی کردارەکانمانەوە. یانی ئێستا ئەو کەسانەی کە لە ناو مێژووە دەردەکەون و باس دەکرێن کەسانێک نین کە شکڵ و شێوەکەیان ئەوانی بردبێتە ناو مێژووەوە. کەسانێکن چی ئەوانی بردووەتە ناو مێژووەوە؟ کاروکردەوەکانیان، ئەو جوڵەیەی کە لەناو چیا هەیانە، لەناو ژیانا هەیانە. ئەم جوڵەیەش چی دروستی دەکا؟ هێزێک دەتوانێ، هێزێک لەناو ئێمە هەیە دەتوانێ ئەو وێنانە بدا بە چی؟ بە کاروکردەوەی ئەم کەسە بەپێی ئەو زەمینەی کە تێی دەکەوێت. کە ئەو وێنایانەی پێدا، ئەو کاتە پێی دەڵێ لە فڵانە شوێنە کە دەکەوێتە ناو ڕووداوێک، پێی دەڵێ لەویا وا بکە و وا مەکە. کاتێ کە پێی دەڵێ وا بکە و وا مەکە، ئەو کاتە چی ئەو دەکا؟ ئەو کردەیەک ئەنجام دەدا، لەناو ئەو کردەیە بوونە ئینسانیەکەی چی دەبێ؟ دێتە دەرێ، ڕەسامەکە دەیکێشێ لەناو جووڵەکەیا، لەناو کردارەکەیا وێنەی وێنە ئینسانیەکەی ئەو چی دەبێ؟ دەکێشرێت. یانی وێنەی ئینسانی ئێمە لە چیایە؟ لە شکڵەکانمانا نییە. لە چیایە؟ لە کار و کردەوەکانمانایە. لەوەی لەوەیە کە لە ئێمە دەکەوێتەوە نەک ئەوەی هی ئێمەیە. ئەوەی کە لکاوە بە ئێمە. هەر لەمەشەوە ئێوە دەزانن خۆ ئەگەر بێت و شکڵ و شێوە بێت ئەو کاتە دەبێ فعلەن ئەوەی سروشتیە چی جیاوازی لە نێوان ئینسانەکانە دروست بکات ئەگەر بوونە ئینسانیەکە لێرە بێ ئەو کاتە کەسێکە بە شکڵ و شێوەیەکی. جوان دروست کراوە ئەم کەسە نادالەتی دروست دەبێت ئەگەر ئەمە فعلەن بەهای ئینسانی بوونی ئینسان لەو شتە نابێ ئەو کاتە فەرزەن دەڵێن سپی پێستەکان ئەو جۆرە لە ڕەگەزپەرستی دروست دەبێت مرۆڤی سپی باڵاترە لە مرۆڤی مرۆڤەکانی تر ئەم جۆرە لە ڕەگەزپەرستی دروست دەبێت لە کاتێکا ئەم ئینسانە شکڵ و شێوەی هەر جۆرێک بێ دەکرێ ئەو بوونە ئینسانیەکەی چی بێت لە ناویا دەرکەوت بکە و بێتە دەرێ و ئەو بوونە ئینسانیە مەسیری ئەو دیاری دەکا نەک بوونە حیوانیەکەی. ئەی کەواتە چ هێزێک هەیە حوکمی ئەم مێژووەی کەسەکە دەکا؟ کە دەڵێن حوکمی مێژووی کەسەکە دەکا یانی چی؟ یانی کاروکردەوەکانی وای لێ دەکا کە کۆمەڵە کاروکردەوەیە بکا تاوەکو ئەو وێنە ئینسانیەی کامڵ بکا یانی بوونە ئینسانیەکەی خۆی لەناو چیا؟ لەناو کاروکردەوەکانا کامڵ بکات و بۆ دەرکەوێت کە ئەم ئینسانە چییە؟ یانی ئێمە لە ڕێگەی شکڵەکانەوە ناتوانین بزانین ئینسانەکان چین. کەواتە لە ڕێگەی چیەوە دەزانین ئینسانەکان چین؟ لە ڕێگەی کردەکانەوە. کەواتە لێرە دەبێ بپرسین چ کردەیەک زەمینەی ئەوەیە کە بوونە ئینسانەکەی ئینسان وێنە بکا بۆ ئێمە وێنەی بکێشێ بۆمان حتمما ئەو کردەیە ئەو کردە ئاکاریەیە کە کانت باسی دەکا. تەبعەن ئەو کردەیە دەبێت چی بێت؟ دەبێت پاک بووبێتەوە لە هەموو مەیلێک، ئەو مەیلانە سروشتیانەی کە هەیە ڕەبتی بە جەست بوونە حەیوانیەکەی ئێمەوە هەیە، ئەو مەیلانە دەبێت چی بێ؟ دەبێت تەسیر نەکەنە سەر کردەکە، پاڵنەری ئەو کردەوەیە نەبن. تۆ لەوێوە کە مەیلت هەیە بۆ ئەو شتە ئەوە نەکەی. جگە لەوەش دەبێ ئەوەی لە کردەکە دەکەوێتەوە، بەرهەمی کردەکە وەکو ئەو جار باسمان کرد، لێکەوتەی کردەکە، نابێ ئەویش وات لێ بکا تۆ ئەو کردەی ئەنجام بەی. وەکو ئەو جار باسمان کرد، نابێ پارەکە وات لێ بکا کە لێکەوتەی کردەکەیە تۆ ئەو ئیشە بکەی، فڵانە ئیش بکەیت. ئەو کاتە ئیشەکەت کرد ئیش بۆ پارە دەکەی و پارە بۆ ئیش نییە، ئیش بۆ پارەیە. کە پارە ئیش بوو بە وەسیلە، ئەو کاتە ئیش ئەو ئیشەی کە تۆ دەیکەی نابێتە زەمینە بۆ ئەوەی بوونە ئینسانیەکە تیایا کامڵ بێت، گەشە بکات. کەواتە لەناو هەموو کردەوەیەکا بوونی ئینسانیانەی ئێمە دەرناکەوێ و ئینسان بەوە دەبێ بە ئینسان کە بکەوێتە ناو زەمینە ئاکاریەکەوە، بکەوێتە ناو ئەو کار و کردەوانەی کە ئاکارین. کاتێک کە ئەم کار و کردەوانەی لێکەوتەوە، ئەو کاتە بوونە ئینسانیەکەی ئەو دەردەکەوێت. تەبعەن ئەم بوونە ئینسانیەی هەر ئینسانێکیش جیاوازە لە ئینسانەکەی تر. بۆچی؟ چونکە کار و کردەوەکان چۆن شکڵمان جیاوازە، کار و کردەوەکانیشمان جیاوازە. ئەو کار و کردەوانە بە شێوەیەک ڕوو دەدەن تەنها ئەو کەسە دەتوانێت بەو شێوەیە ئەو کردارە ئەنجام با. ئەو کردارە وەدی بێ لێیەوە. بۆچی؟ چونکە شێوەی کردنی کارەکە، شێوەی کردنی کارەکە ئەویش لەناو چیا؟ لەناو لەلای وێنەکێشەکەیە. وێنەکێشەکەی بوونە ئینسانیەکەمان نەک وێنەکێشەکەی بوونە حەیوانیەکەمان. وێنەکێشەکەی بوونە ئینسانیەکەمان ئەو جوڵە و هەڵسوکەوتە دیاری دەکا کە تۆ دەبێ بیکەی بۆ ئەوەی ئەو کردەیە لە تۆ بێتە دەرێ و بوونت لە ڕێگەی کردەکەوە چی بێت بوونە ئینسانیەکەت ئاشکرا بێت. ئەو کاتە کە تۆ ئامانجت ئەوە بوو کە بوونە ئینسانیەکەت لە ناو کار و کردەوەکانتا گەشە بکا و ئامانجت ئەوە نەبوو بەهرەمەند بی سوودمەند بی لەو لەوەی کە لە کار و کردەوەکەی تۆ دەکەوێتەوە ئەوەی کە لێی دەکەوێتەوە و ئەوەش پاڵی پێوە نەنای کە مەیلێکت هەیە بۆ ئەو شتە ئەو شتەی کە لێی دەکەوێتەوە ئەم دوانە نە مەیلەکەی کە لە ناوەوە هەیە نە ئەو شتەی کە لە دەرەوە لە کارەکە دەکەوێتەوە ئەمانە تەسیریان لەسەر کردەکەی تۆ نەبوو ئەوە ئەو کاتە چی دەبێت؟ ئەو کاتە وێنەکێشەکەی ناو تۆ شێوەی کردەکەت پێ دەدا و هێزی کردنەکەشیت پێ دەدا ئەو توانایەت پێ دەدا کە تۆ کردەکە ئەنجام بدەیت یانی مادەی کردەکەش دەخاتە چی؟ دەخاتە بەردەستت ئەو کاتە مادەکە لە بەردەستا بوو شێوەکەش لە بەردەستا بوو ئەو کردەیە چی دەبێ؟ بوونە ئینسانەکەی تۆ لەناو کارە کردەکە دەردەکەوێ. ئێستا ئەوەی جارێک نمونەی ئەوەی قازیم هێنایەوە ئێستا قازی کە دەچێت دەچێت دەزانێ ئادامی دەکەن بەرەو ئەم مەرگە دەچێت ئەمە کردەیەکە لەناو ئەم مەرگا بوونی ئەو چی دەبێت؟ بوونی ئەو ئاشکرا دەبێت. ڕاستی ئەو دەردەکەوێت. ئا خۆمان ئاوا دەڵێین. ڕاستی کەسەکە ئاشکرا دەبێت. و لێرە ئەو ئەمە ناکا بۆ ئەوەی لای خەڵک ڕاستیەکە ئاشکرا بێت. ئەو ئەمە دەکا بۆ ئەوەی شایەت بێ لەسەر ڕاستی ڕاستبوونەکەی. ئەو بەوانی تر دەڵێ من بەرەو ئەمە دێم یانی چی؟ ئەوە بزانن من ڕاستم، من لەسەر ڕاستم، لەسەر حەقم، ئێوە لەسەر ناحەقن. و ئەم هەر حەقبوونی خۆی لەویا ئاشکرا ناکا، ناحەقی ئەوانی تریش ئاشکرا دەکا. ئیتر ئەوەی کە کردەکەی ئەم وا دەکا ناحەقی ئەوانی تر ئاشکرا بێت وەکو نەتیجەیەک، ئەمە لای قازی نابێ گرنگ بووبێت. کە من ئیشم ئەوە بێ ناحەقی ئەوان دەرخەم و ئەوە دەرخەم کە قەزیەکەی من حەقە. ئەو تەنها بیر لەوە دەکاتەوە چۆن دەتوانێ لەم حاڵەتە، لەم دۆخە بکەوێتە ناو کردەیەکەوە کە کردەکە دروست و حەق بێت، ڕاست بێت. ئایا ئەگەر بڕوا درێژە بە خەباتەکە بدا ڕاستترە یا وەکو چی بکا یا وەکو ئەمە بکات؟ ئەگەر لە ڕووی سیاسیەوە ئێمە لێکی بدەینەوە لە ڕووی سوود و قازانجەوە دەبواە قازی چی بکە؟ دەبایە بڕوا. وە زۆر لەوانەی کە گلەیی لە قازی دەکەن لێرەوە گلەیی لێ دەکەن. ئەوەی کە تێڕوانینێکی سوودگەرایی هەیە لە سوود دەگەڕێ، لە سەرکەوتن دەگەڕێ بە مانا دەرەکیەکەی، وا بیر دەکاتەوە کە چییە کە دەبوایە قازی بڕۆشتایە. بۆچی؟ بۆ ئەوەی شۆڕشەکە بەردەوام بێ. بەڵام قازی لێرەوە شتەکە ناکات. هێزێکی تر هەیە ئاراستەی دەکا. کە تەواو پێچەوانەی ڕازی بوونی خەڵکە تەنانەت یانی خەڵکەکەش کە ئەم ئەو خەڵکەش کە لەوێیە و ئەم لە پێناویانە و یانی ئەگەر ئەم بچێت لە داری بدەن خەڵکەکە دەست لێ نادرێ ئەو خەڵکەش ئەوەی پێ ناخۆشە کە ئەم بچێتە بەردەم پەتی سێدارەکە لەوانەیە ئەو خەڵکەش وا بیری کردبێتەوە کە ئەم بڕۆشتایە باشتر بوو لەوەی وای بکردایە. لەبەرئەوە ئەم ڕازی کردنی خەڵکە و ئەم شتانەی کە لە دەرەوە هەن هیچی تەسیری لەسەر چی نییە؟ ئەم کردەیە نییە کە ئەم پیاوە دەیکات. ئەو بەم کردەیە ئێمە ئیتر چی دەبینین؟ وێنەکەی دەبینین، وێنە بوونە ئینسانیەکەی دەبینین. یانی کاتێک کە ئێمە دەڵێن قازی محەمەد، یەکسەر چی لە چیا وێنا دەبێ قازی؟ لەناو ئەو مەرگا وێنا دەبێت. ئێمە لەناو ئەو مەرگا کەسێکی ڕاستەقینە دەبینین، ئینسانێک دەبینین، ئینسان دەبینین لەناو مەرگا. جا ئەم کردانەی کە هەن کاتێک کە لەوێوە دەکرێن، بوونی ئینسانیانەی ئێمە لە ڕێگەیانەوە چی دەبن؟ ئاشکرا دەبێ. کەواتە ئامانج لەم کردانە چییە؟ ئەوەیە ئەوەی کە دانراوە لە ناوتا دەبێ بێتە دەرەوە وەدی بێ. تۆ مەسئوولی، بەرپرسیاری لەوەی ئەوەی شاراوە و پەنهانە لە ناوتا و بە شکڵێکی وجوودی یا سرووشتی لە ئەستۆتایە، خراوەتە ئەستۆت، تۆ ئەم بارە چی بکەی؟ دابنێی لە ڕێگەی کردەکانتەوە و ئەمەی نادیارە کە لە ناوتایە بێتە دەرەوە و خۆی ئاشکرا کا. تۆ بەمە دەتوانی ئینسان بیت. جا لەبەرئەوە هەر شتێکی تر لە دەرەوەی ئەمە ناتوانێ کردەیەک وا لێ بکا ببێ بە کردەیەکی ئەخلاقی یا کردەیەک وا لێ بکا کە بوونی ئینسانیانەی ئێمە تیایا ئاشکرا بێت. کردەکانی تر یانی بوونی ئینسانیانەی ئێمە ئاشکرا ناکەن. دەکرێت تۆ لەو کردەیەوە بە باش ببینرێی هەر وەکو چۆن فەرەزەن لەناو حەیواناتا سێر دەکەی حەیوانێک حەیوانێکی تر ڕزگار دەکا لە شتێک ئەمە دەبینی هەست دەکەی ئیشێکی چاکی کرد بەس چاکە و خراپە وەکو وتمان لەناو چیان نیە لەناو حەیوانان نیە چونکەوانە بە اختیار ئیش ناکەن بە غەریزە هەر خۆی وایە یانی ئەمە شتێک نییە لەسەری بیکا ئەمە ئیجبارە بە کردنی بەو معنایە نابێ نەیکا ناتوانێ نەیکا چونکە توانای نەکردنەکەی چییە؟ توانای نەکردنەکەی پێ نەدراوە و ئەوە بەرمەجە کراوە لە ناویا دەبێ ئاوا بێت بەڵام لە ناو ئێمە چیەیە؟ اختیار هەیە اختیارێک هەیە بۆ ئەوەی کە ئێمە ئەم کردەیە ئەنجام بەین. لەبەرئەوە هەندێ شت هەیە کاتێک ئێمە لە بەزەیی و لە کۆمەڵێ شتی مەنتقە حەیوانیەکەی خۆمانەوە دەیکەین، ئەوانە شتانێکن ناکرێ بە شتانێکی ئاکاری بزانین. جاری وا هەیە کەسێک کەسێکی مجرمە کەچی لەگەڵ منداڵەکانی خۆیان یانی ئەوەندە بە چاکە و بە دەمیانەوە دەچێ و ئیستعدادی هەیە خۆی بکاتە قوربانی، کاتێ لەوێوە سێر دەکەی هەموو کەسێ حەز دەکا ئەوە باوکی بێت، لە کاتێکا ئەم کابرایە چییە؟ مجرم ئەوەی پاڵی پێوە دەنێ ئەمە بکا چی نییە؟ ویستی چاکە نییە، ئەمە چاکە نییە، ئەوە مەیلێکی سروشتییە، حەزێکە ئەم وا لێ دەکا وابێ، نەک لەبەر ئەوەی چاکە، لەبەرئەوە لە شوێنەکە کاتێک کە فعلەن کوڕەکەی ئەم مەیلە تێر ناکا بۆی چی دەکا؟ ئیستعدادی هەیە بیکاتە هەزار پارچە. بەس لەو شوێنەی کە مەیلەکەی تێر دەکا چی دەکا؟ لەگەڵیا باوکێکی زۆر چاکە. لەبەرئەوە ئەم چاک چاکەیە لەبەر ئەوەی چاکەیەکی ئەسیل نییە، بنەماکەی بنەمایەکی جێگیر نییە، دەکرێت لە یەک لەحزا ئەم باوکە کە ئاوا چاکە لەگەڵ کوڕەکەی هەڵگەڕێتەوە بیکاتە چوزانم بیکوژێ وەکو هەر مجرمێکە وەکو هەر کەسێک هەر دوژمنێکی خۆی کە دەیکوژێت. لەبەرئەوە تاکە شتێک کە زمانی کردەیەک دەکا کە چاک بێت چییە؟ ئەوەیە کە دەبێت لەو بنەما جێگیرەوە بێت. کاتێک ئێمە مەیلەکان چین ناکەن، ئەو مەیلانەی کە هەمانە زمانی ئەوە ناکەن کە ئەو کردەیە لە هەموو بارودۆخێکا چاک بێت. تاکە شتێک کە زمانی ئەوە دەکا لە هەموو کات و حاڵەتێکا چاک بێت چییە؟ ئەو بنەما ئەخلاقییە کە لە ناو ئینسانا هەیە. جا لەمەوە دەتوانین بچینە ناو پەرەگرافەکەی ئەوەی کانت، ئیتر بە وردی لێی تێدەگەین. لە ناو پەرەگرافەکە دوو شت باس کراوە، یەکێکیان لێکەوتەی کردەیەکە، کاتێک ئێمە ئیشێک ئەنجام دەدەین ئەنجامی کردەکە. یەکێکیان چییە؟ یەکێکیان مەیلەکەیە بۆ ئەو شتە، مەیل بۆ پارە، ئیشێک پارەکەی لێ دەکەوێتەوە تۆ مەیلت بۆ پارەکەیە. فەرزەن تۆ دەچی باخێک دەچێنی مەیلت بۆ چیەتی؟ بۆ بەرەمەکەیەتی سوودێکت پێ بگەیەنێ. ئەم مەیلە بۆ بەرهەمەکەت بەرهەمەکەی ئەوەی وا لێ دەکات چاوت لە چی بێ؟ چاوت لە بەرهەمەکەی بێ. ئەو کاتە ئیشەکە دەبێتە چی؟ شتێکی لاوەکی. یانی ئیشەکە خۆی چی نییە؟ غایەت نییە. ئیشەکە خۆی وەسیلەی ئەنجامەکەیە. ئەو ئیشە تەنها بوونی ئێمەی تیا بەرجەستە دەبێت کە خۆی لە خۆیا چیە؟ ئامانجە، وەسیلە نیە بۆ شتێکی تر. وە ئەم ئیشە زەمینەیە نەک وەسیلە، زەمینەی دەرکەوتنی بوونە ئینسانیەکەی ئێمە و گەشەکردنی ئینسانیەتی ئێمەیە لەناو ئەم کردانە. کاتێک کە ئینسان ئەم کردانە لێ دەکەوێتەوە، ئا بەمە ئیتر لەناو چاکبوون بەردەوام دەبێت. و ئەمە وای لێدەکا وزەی بداتێ کە بتوانێ لەناو چاکبوون بەردەوام بێت، چونکە ئەو زەمینەیە ئەو زەمینەیە کە وزە بەو دەدا، ئەو وزەی لێ وەردەگرێ بۆ ئەوەی چاکە لە ناویا چی بێت بێتە ئاراوە، یانی لەناو پرۆسەی چاکبوونە بمێنێتەوە. جا لێرە زانەکان چی دەڵێ؟ ئەڵێ کاتێک کردەیەک لە دوای ئەوەی لە ڕێگەی ویستی کەسێکەوە وەدی دێ کە کەسەکە توانیبێتی لێکەوتەکانی کردەکە و لێکەوتەکانی یانی ئەنجامەکانی کردەکە و ئەو مەیلەی کە بۆ لێکەوتەکە هەیەتی دوور بخاتەوە لەو بڕیارەی کە ویست بۆ وەدیهاتنی ئەو کردەیە دەیدات. یانی کاتێ تۆ دەتەوێ کردەیەک ئەنجام بەی دەبێت مەیلەکەشت دوور خستبێتەوە ئەو مەیلانەی کە هەتە بۆ ئەنجامەکە و ئەنجامەکەشت دوور خستبێتەوە لەوەی کە ئەو کردەیەت پێ بکەن. نە ئەنجامەکە وا لێکا کردەکە بکەی نە مەیلەکەش بۆ ئەو ئەنجامە بۆ ئەو دەستکەوتە وا لێ بکا کردەکە بکەیت. ئەو کاتە کە ئەم دوانە نەبوون چی دەمێنێتەوە؟ ئەو بڕیارەی کە تۆ دەیدەی بۆ کردەکە لە کوێوە دێ؟ لەو شوێنەوە لە نا لە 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 ویستی چاکەوە دێت. لەو شوێنە ئەساسیەی تۆوە دێت کە تیایا بوونی ئینسانیەکەت ئاشکا دەبێت. یانی لێرە بە مانایەکی تر لە هیچ شتێکەوە تۆ ئەمە ناکەی جگە لە ئینسانیەتی ئینسانی بوونی خۆتەوە نەک ئینسانیەتی خۆتەوە. یانی لەوەوە دەکەی کە تۆ لە ڕێگەی ئەم کردەیەوە دەبی بە ئینسان. بوونە ئینسانیەکەت دەردەکەوێ و بۆ هیچ شتێکی تری نیە جگە لەوەی کە تۆ لەسەرتە ئینسانیانە ببیت، لەسەرتە ئینسانیانە بژیت، ئینسانانە بژیت، یانی لەسەرتە چی بی؟ خۆت بیت. کاتێ لەم بەرپرسیاریەتیە بەرامبەر ئینسانی بوونی خۆم هەمە کردەکە ئەنجام دەدرێ، ئەو کاتە کردەکە لە چیوە ئەنجام نەدراوە؟ لە مەیلێکەوە و لە ئەنجامی دەستکەوتەکانی ئەوەی کە ئێمە مەیلمان بۆ هەیە ئەو دەستکەوتانە لەوێوە ئەنجام نەدراوە. چونکە ئەو دەستکەوتانە هەمووی بۆ چین؟ هەمووی بۆ تێرکردنی مەیلە سروشتەکانی ئێمەن، یعنی مەیلە حیوانەکانی ئێمەن. فەرزەن من نان پەیدا دەکەم بۆ ئەوەی بیخۆم و برسێتیم نەمێنێ، بەس ئەم نان پەیدا کردنە بۆ ئەوەی من برسێتیم نەمێنێ چی عیلاقەیەکی بە چاکە و خراپ خراپبوونی منەوە هەیە؟ نان پەیاکردنەکە خۆی ئەنجامەکە و لەگەڵ مەیلەکە. ئەمە وەزیفەیەکی سروشتی منە. ئەمە من لە زۆر شوێنە. ئا تاقەتی نان خواردنیشت نامێنێ هەست دەکەی بارێک بارێکە بەسەرتەوە ئەم ئەمەی کە دەیکەیت یانی بیر لەوە دەکەیتەوە باشە چی دەبوو ئەگەر باتایە خواردنیش یانێ خواردن نەبووە هەر ئینسان بەبێ خواردن بژیا بژیابە لە شوێنەکە هەست دەکەیت لە شوێنەکە کاتێکەکەین دەبیت دەبێتە خواردنیش دەبێتە بار لەسرت ئەی لێرە تۆ جگە لەوەش ئەگەر لێرەوە بیر لە ئینسان بکەیتەوە ئەو کاتە حەیوانیش ئەوە چی هەیە؟ حەیوانیش وەکو تۆ هەوڵ دەدا خواردنی خۆی دەست خا بە پاڵنەرێکی سروشتی ئەم ئەم ئینە هەیە یعنی ئەوەی پاڵمان پێوە دەنێ بۆ ئەوەی خواردن پیاکەین بۆ ئەوەی نەمرین پاڵنەرێکی سروشتیە پاڵنەرێکی ئینسانی نییە پاڵنەرێکی حیوانیە یعنی لێرە ئێمە وەزیفەی حیوانیانەی خۆمان جێبەجێ دەکەین نەک وەزیفەی ئینسانیانەی خۆمان. ئێمە کاتێک نان پەیدا دەکەین بۆ ئەوەی بۆ منداڵەکانمان، لەگەڵ کۆترێکا کە دەچێ نان پەیا دەکا بۆ منداڵەکانی، ئەمە وەزیفەیەکی چییە؟ وەزیفەی بوونە حەیوانەکەی ئێمەیە. وەزیفەی بوونە حەیوانەکەی ئێمەیە نەک بوونە ئینسانیەکەی ئێمە. لەبەرئەوە بوونە ئینسانیەکەی ئێمە پێویستی بە وەزیفەیەکی تری هەیە جیاوازە لەو وەزیفەی کە بوونە حەیوانیەکە هەیەتی. کاتێک ئێمە لەم مەیلەوە و بۆ ئەو دەستکەوتە ئیشەکەمان کرد ئەو کاتە ئەوەی لەناو ئێمە جێبەجێمان کردووە ئەوە بەرپرسیاریەتیە حەیوانیەکەیە یانی وەکو ئێمە وەکو حەیوانێک ئەم بەرپرسیارەتیەمان ئەنجامدا وەکو هەر حەیوانێکە چۆن ئەنجامی دەدا بەچی بە پاڵنەرێکی سروشتی. ئێمە لێرە بە ناچاری ئەمە دەکەین. برسیتە و دەبێ ناچاری بچی چی بکەیت؟ بچی خواردن پیاکە یعنی لێرە کردەکەت کردەیەکی چی نییە؟ ئازادانە نییە. بەس کردەی ئەخلاقی کردەیەکی ئازادانەیە. یعنی بەو معنایە تۆ ناچار نی بیکەیت تۆ خۆت دەیکەیت نەک شتێک ناچاری کردووی بۆی کە بیکەیت. لەبەرئەوە کاتێک لەم پاڵنەرانەوە تۆ شتەکە دەکەی، ئەو کردەیەی ئەنجامت داوە چییە؟ لە مەیلەکانەوە کردت ئازادانە نییە. تۆ مەیلێک ناچاری کردووی ئەمە بکەی، حەزێک ناچاری کردووی ئەمە بکەی. یانی چی؟ یانی خۆت بە ئازادی خۆت نەتکردووە. فەرقی کردەی ئەخلاقی لەگەڵ کردەی حەیوانی ئینسان، کردەی پیشەیی کە دەکرێ ئەو ناوەشی لێ بنێین، چییە؟ ئەوەی ئەمیان کردەیەکی ئازادانەیە، لە ژێر جەبری هیچ شتێکا نییە، بەڵام ئەوی تریان کردەیەکی جەبرییە. هێزێک هەیە پاڵت پێوە دەنێ بۆ ئەوەی ئەمە بکەیت. ئەوی تریان مەوزوعەکە بوونە. تۆ لەناو ئەم کردە بە ئیختیاری خۆت، لێرە خۆت، ئەگەر بوونی حەیوانیانەی ئێمە هیچ پرسێکمان پێ نەکرابێت لەوەی کە ببین و هیچ ئیختیارێکی تیا نەبێت و کەسمان لە ئیختیاری بە ئیختیاری خۆمان نەهاتوینەتە بوون، کەس بە ئیختیاری خۆی هاتووەتە بوون، یانی بوونمان بوونە حەیوانیەکەمان چی نییە؟ ئیختیاری نییە. وەکو چۆن هەر حەیوانێک بە ئیختیاری خۆی نەهاتووەتە بوون. بەڵام بوونە ئینسانەکەمان چییە؟ ئیختیارییە. من لە دەستی خۆمایە ئەگەر بوونە ئینسانییەکەم لە دایک بێت لە ناو کردەکانما بێتە بوون یا نەیەت، ئەمە چییە؟ ئیختیارییە. لەبەر ئەوە من لێرە لەو پەڕی ئازادی خۆما ئەو کردەیە ئەنجام دەدەم. هیچ شتێک نابێ پاڵم پێوە نێ. لێرە لەو پەڕی ئازادی خۆمە. بە ناچاری ئەم کردەیە ناکەم. نان خواردن شتێکی ناچاریە لە ڕاستیا. ناچار دەبین بە نان خواردن. بەڵام تامێک هەیە لەم خواردنەی دەکەین وا دەزانین چییە، ئەمە جۆرێک لە خەڵەتاندنی تایە بۆ ئێمە، وای لێ کردوین کە هەست کەین چی نییە، ناچاری نییە و من خۆم تامی لێ دەکەم بۆیە دەیخۆم. ئەی خۆ خواردنەکە لە ئەسڵا ئەگەر وەزیفە ڕاستەقینەکەی لێک دەیتەوە تامکردنەکە نییە، چییە؟ ئەوەیە برسی بوونەکەیە. کاتێک ئینسان خواردن تەحەول پێ دەکا بۆ جۆرێک لە تام و ئیتر دێت مبالەغە دەکات لە دروستکردنی چوزانم بە تامکردنی شتەکانە ئەمە خۆی جۆرەکە لە چی؟ جۆرەکە لە ڕاکردن لەو جەبرە شاردنەوەی ئەو جەبرەیە کە سروش لەسەر تۆی هەیەتی شاردنەوەی جەبرەکەیە ئەمە تۆ ئەوە دەشاریتەوە کە تۆ بە زۆر ئەمەت پێ ناکرێت دەتەوێت بڵێ چی دەکەی خۆم حەزم لێیە ئەمە دەکەم لە کاتێکا خۆی ئەمە چییە؟ ئەمە شتێکی جەبریە نەک گەر بۆ خواردن تەنانەت بۆ غەریزەکەی تریشەوەی کە غەریزەی خستنەوەی جۆرە ئەمیش جۆرێک سروشت جۆرێک لە خۆشی خستووەتە ناو ئەم ئیشەوە. بۆ ئەوەی جۆرەکەی خۆی بپارێزێ و ئەوەی کە تۆ هین دەکات ئەمەیە ینی ئەمەیە پاڵت پێوە دەنێ و ئەمە تۆ لەژێر ئەم جەبرای لەژێر فشاری غەریزەکانی فشارت خراوەتە سەر تۆ ئەم فشارە لادەبەی بەڵام لەناو لابردنی ئەم فشارە جۆرێک لە خۆشی هەیە تۆ لێرە بە ئاسانی دەخەڵەتەی هەست دەکەی چییە؟ ئەوە ئیختیاری خۆتە لە کاتێکا چییە؟ تۆ وەکۆ وایە لەناو ئاگرابی بسووتێت و ڕاکەی بڵێەوە خۆم ڕام کردووە ئاگرەکە ڕاوی نەناوم بەڵام کردەی ئەخلاقی کردەیەکە بە شکڵێکی ئازادانە دەکرێت دوورە لەم هێزە جەبریانە. جا لێرە ئەڵێ کاتێک کە ئەو کردەیە لەو کاتەدا کە ئەوانەمان لێ دوورخستەوە وێنەکە و مەیلەکە ئەوە لەو کاتەدا هیچ شتێک بۆ ئەوە نامێنێتەوە کەوا لە ویست بک بکەوێتە ناو بڕیاردان بۆ وەدیهێنانی هاتنی کردەیەک یانی ئیتر هیچ شتێک نامێنێتەوە وا بک کە من پاڵم پێوە نێ کە من ئەم کرد بڕیار بدەم ئەم کردەیە ئەنجام بدەم یا نەیدەم. جگە لەوەی کە بابەتییە و بە یاسا ناومان بردووە لەگەڵ ئەوەی کە خودییە و پێزانینێکی پوخت و بێخەوشە بۆ ئەو یاسا کردەییە، دوای ئەوەش هیچ نامێنێتەوە جگە لە بەڵگە جگە لەو بەڵگەنەویستەی کە فرمانم پێ دەکا لە وەدیهاتنی کردەکەدا شوێنی ئەو یاسایە بکەوم ئەگەرچی ئەمەی ئەمە سەریشی لەوەوە دەرچێ کە دەستبەرداری هەموو ئەو خواست و مەیلانە ببم کە لە دەروونی خۆمدا هەڵمگرتووە. یانی لێرە کردەکە تۆ ئەنجام دەدەی ئەگەر بزانی مەیلێک لە ناو تۆ لە سروشتی تۆ بۆ ئەنجامی کردەکە بۆ ئەوەی کە لە کردەکە دەکەوێتەوە مەیلێک هەیە لەگەڵەوەشا دەستکەوتێکت هەیە دەستکەوتێک هەیە لە کردەکە کاتێک کە تۆ ینی کردەکە ئەنجام دەدەی ئەگەر بزانی ئەو مەیلەت تێر نابێت و ئەو دەستکەوتەشت دەست ناکەوێت یانی لێرە مەیلەکە و دەستکەوتەکە هیچ تەسیرێکیان لەوە نییە کە تۆ کردەکە ئەنجام بدەیت یا ئەنجام نەدەیت. بۆ نمەوە جارەکە جاری پێشوو نمونەیەوەم هێنایەوە مامۆسایەک لە زانکۆ دەرس دەڵێتەوە و ئەم کەسە مەیلی بۆچی هەیە؟ کۆمەڵێ مەیلی هەیە بۆ ئەوەی دەستکەوتێک هەیە لە دەستوتنەوەکە دەستی کەوێت کە عبارەتە لەو پارەی کە لە لەم کردەیەی دەکەوێتەوە. کاتێک کە ئەم کەسە ئەو دوانەت لێگرتەوە کاتێک مەیلەکە پاڵی پێوە نابێت و یا پارەکەت پاڵی پێوە نابێ ئەمە بکە ئەو کاتە چی دەکا ئەو کاتە کارەکە ناکات بەڵام کاتێک ئەمە شتێک بێ لە ناو خۆیان و خۆی بیەوێ ئامانجی لە ناو کارەکە تەوا بێ ئەو کاتە ئەو دوانەش لابێ هەرچی دەکا هەر کارەکەی خۆی دەکا لەبەرئەوە ئەم کارە پەیوەست نیە بە دەستکەوتەکەوە پەیوەستیش نیە بە چیەوە ئەو مەیلەی کە بۆ دەستکەوتەکە هەیە بۆچی چونکە مەیلەکەش و دەستکەوتەکەش هەردووکیان پەیوەندیان بە چیەوە هەیە بە بوونی حەیوانیانەی ئەمەوە بەڵام ئەمی تریان ئەلێرا کە پەیوەندی بەو دوانەوە نەما ئەو دوانەمان لابرد ئەوە لێرا بوونی ئینسانیانەی ئەو کەسە چی دەبێ وەدی دێ دەردەکەوێت. بۆیە ئەو دەڵێت لێرا کاتێ ئەوانەمان لادا هیچ نامێنێتەوە جگە لە شتێک کە لە ناوە فرمانمان پێ دەکات دەڵێ بیکە و بە ویست دەڵێ بڕیاری کردنی ئەو کارە بدە. ئەویش چی ئەڵێ ئەویش ئەو یاسا ئەخلاقیەیە کە لە ناومانە هەیە و تەنها ئەو یاسایە دەمێنێتەوە و یاساکە وەکو ئەو جار باسمان کرد لێرە کانت شتەکان تۆزێ تێکەڵە جارێک یاساکە بە بنەماکە دەزانێ و جارێکیش بە شێوەی کردەکە دەزانێ ئەو کاتە تەبان لێرە تۆ شێوەی کردەکە هەر لەنا خۆتە هەیە ئەوەڵ سوکەوتە چۆن بکەیت شێوەکەش دێت و فرمانەکەش دێ لە ناو شێوەکە بەرجەستە دەبێت و ئەو کاتە لە ڕێگەی ئەم کردەوە تۆ بوونی ئینسانیانەت دەردەکەوێ و شایەت دەبی لەسەر چی؟ لەسەر ئینسانیەتی خۆت. ئەم کردانە شایەتیدان یانی چی؟ یانی تۆ بوونە ئینسانیەکەت ئاشکرا بوو بەوە شایەتیت داوە لەسەر ئەوەی کە تۆ ئینسانی تۆ حیوان نیت تۆ ئینسانی یانی تۆ خۆتی و لێرا کە دەڵێم حیوانی یانی ئەوە نا حیوان نزمترە نا یانی تۆ حیوان بووی خۆت نیت حەیوانیش ببێتە ئینسان چییە؟ شتێکە لە بوونی خۆی لایداوە لەوێوە نا کە حەیوان کەمترە لە ئینسان لەوێوە ئەوە کەمترە کە خۆت نەبی لە هەر شتێکیت یعنی هەر کە خۆت خۆ نەبوونت ئەگەر ببی بە هەر شتێک کەمترە لەوەی کە خۆت بیت ئەوە کەمترە یعنی حەیوان ئەگەر شتانێکیش بکا وەک. ئینسانیانە بیکا، ئەوەی کە دەیکا ئینسانیانە کەمترە لەوەی کە وەکو ئینە حەیوانەکەی خۆی بیکا. بە هەمان شێوە ئینسانیش کاتێک کە حەیوانیانە ڕەفتار دەکا ئینسانی بوونەکەی خۆی حەیوانی بوونەکەی کەمترە یا وەکو ئینسان مامەڵە ناکا وەکو فریشتە دەیەوێ مامەڵە بکا یا خۆی لێ دەبێ بەخوا وەکو خواوەند مامەڵە دەکا. ئەمەی کە وەکو خواوەند خۆ خواوەند وەکو ئەگەرینکەی بەرزترە لەو بەڵام کاتێک کە ئینسان دەبێ بە خواوەند زۆر ینی نزمترە خراپترە لەوەی کە چی بێ ئینسان بێت خراپترە لەوەی کە ئینسان بێ بۆچی چونکە خۆی نییە بۆچی چونکە ئیمکانیەت و توانای ئەوەی کە ئەوەی تیانە کە ببێ بەوە ئەم تەنها ئەوەی تایە بێ بەچی بێ بە ئینسان چونکە ئەو کاتە شتێکی ساختە دروست دەبێت. یانی بەردێک بەرد بێ باشترە لەوەی بکرێ بە بتێک. بۆچی چونکە وەزیفەکەی خۆی کەیەتی لێ دەسەنرێتەوە. و ئەمانە ئەمە لەوەوەیە کە تۆ دەتەوێت چی بی؟ دەتەوێت خۆت بی. ئەی تۆ بەچی خۆتی؟ بەوەی کە ئینسان بی خۆتی. و ئەو ئەوامێرە حیوانیانەی کە بوونە حەیوانیەکەمان بەسەر ئێمەیا دەدا بەمە نابین بە ئینسان. ئەمە تەنها چی دەکا؟ ئێمە دەهێڵێتەوە بۆ ئەوەی کردەکان بوونە ئینسانیەکەمان لە ڕێگەیەوە چی بێ ئاشکرا بێت یانی خۆی لە ئەسڵا ئەمە ئامانج نییە. ئەمە بوونە حەیوانیەکەی ئێمە لە گەشەکردنی خۆی ناوەستێ و دەبێ پارێزراو بێ نەک لەبەر ئەوەی خۆی ئامانجە، لەبەر ئەوەی بوونە ئینسانیەکەی ئێمە لە ڕێگەی ئەم بوونە حەیوانیەوە چی بکا؟ خۆی ئاشکرا کا و ئینسانەکەی ئێمە لە دایک بێ، ئەو ئینسانەی کە ئێمە بە ئیختیاری خۆمانە و دایک و باوکی نییە ئەم ئینسانە و ئەم ئینسانە دایک و باوکێکی نییە وەکو چۆن هەر یەکەمان دایک و باوکێکی هەیە لە دەرەوەی خۆمان ئێمە لەوان کەوتوینەتەوە. ئینسانەکەی ناو من بێ دایک و باوکە و ئەو ئینسانە کە دێتە دەرێ لە من دێتە دەرێ من باوکی ئەو ئینسانە نیم دایکیشی نیم من مادەی بەرجەستەبوونی چیم ئینسانەکەم خۆراکی ئەو ئینسان خۆراکی گەشەکردنی ئەو ئینسانم ئەم منەی کە لە دەرەکیە منە حیوانەکە باز دەکەم منە حیوانەکە و کاتە چییە؟ دەبێتە مادەیەک بۆ بەرجەستەبوونی منە ئینسانەکەی ئینسان. ئا لێرایە تر ئینسان دەتوانێت دڵنیا بێ لە خۆی کە توانیویەتی ئینسان بێ ئەوە بێ کە بۆی هەیە ئەوە بێ کە لە لەسەریەتی ئەوە بێت. ئێمە بە ئینسان هاتوینەتە بوون لەسەرمانە ئینسان بین. بەردێک بە بەردی هاتووەتە بوون لەسەریەتی بەرد بێ. و هەر شتێک کە هاتووەتە بوون لەسەریەتی ئەوە بێ. ئەم کورسیە کە ئێمە خۆشمان خۆمان دروستمان کردووە هێناومانەتە بوون لەسەریەتی کورسی بێ. لەسەری نییە پەیژە بێ ئەمە بەسەریا سەرکەوین. ئەمە وەزیفەی ئەو نییە. لەسەری نییە چوزانم جۆلانێ بێ یاش هەر شتێکی تر لەوانەی کە هەیە. و ئەم تەنها دەتوانێت سازە لەگەڵ چی؟ لەگەڵ وەزیفەکەی خۆی. کاتێ شتێکی تری ئەخەیتە ئەستۆ چی لێ دێ؟ دەشکێ، فاسد دەبێ، تیا دەچێ. بۆچی؟ چونکە لەگەڵ خۆیا ساز نییە. بەڵام کاتێک کە لەناو وەزیفەکەی خۆیایەتی، لەناو دۆخی ئەو دۆخە سازەی خۆیایەتی کە خۆی مەیلی بۆی هەیە، کە خۆی حەز دەکا لەو دۆخە بێت، کە خۆی ئیختیاری ئەوەی کردووە، ئیختیاری ئەوە دەکا کە لەو دۆخە بێت. یانی ئینسان تەنها لەناو دۆخە ئینسانیەکەیا هەست بە بەوە دەکا ئازادە، هەست بەوە دەکا مورتاحە، هەست بەوە دەکا لەناو هەست بە ژیان دەکا لەوێ. بۆچی؟ چونکە لە ئەوەی لە ئەستۆیە ئەوە دەکات و شتێکی تر شتێکی خۆی بە شتێک بار ناکا کە باری خۆی نییە. بۆچی؟ چونکە کە خۆت تۆ شتێک بە خۆت بە شتێک بار کرد کە باری تۆ نەبێ ئەو کاتە یاد دەچکێنێ فشارت دەخاتە سەر چونکە متابق نییە لەگەڵ تۆ ساز نییە لەگەڵ تۆ تەنها ئەو بارەی کە هی خۆتە لەگەڵ بوونی تۆ سازە بۆچی چونکە ئەم بوونە حیوانیەی تۆ بۆچی سازکراوە بۆ ئەوە سازکراوە بوونە ئینسانیەکەت وەدی بێتایە و هەموو ئەو توانایانەی تایە بۆ ئەوەی بوونی ئینسانی تۆ لە ڕێگەیەوە بێتە دەرێ. چۆن ئەو کورسیە هەموو ئەو توانایانەی تیایە کە ئێمە لەسەری دانیشین ڕامانگرێ. وا دروست کراوە. ئێستا ئەگەر ئەوەمان لابرد دەڵێ چی؟ دەڵێ ئەو هێزە ئینسانیە ئیتر کاتێ ئەم مەیلانەمان لابرد بوونە ئینسانیەکەمان دەکەوێتە ناو. گەشەکردن و کارکردنی خۆیەوە لێرە کردەکانمان دەبنە کردەیەکی ئاکاری. با پەرەگرافێکی تر لەوەوە بخوێنمەوە. بەم شێوەیە بەهای ئاکاری کردەیەک لەو لێکەوتەدا نییە کە چاوەڕێ دەکرێت کە لە کردەکە بکەوێتەوە و لەو هۆکارەشدا نییە کە لەپێناو لێکەوتەکەدا وا لە ویست دەکات بڕیاری وەدیهاتنی کردارەکە بدات. تەبعەن ئەمە هەر دووپاتبوونەوەی ئەوی ترە. یەک دەڵێ چی؟ بەم شێوەیە بەهای ئاکاری کردەکە لەو لێکەوتەدا نییە، لێکەوتەکە وتمان دەستکەوتی کارەکەیە کە چاوەڕێ دەکرێ، کە چاوەڕێ دەکەین ئەم کارەمان کرد ئەوەمان دەستکەوێ، یانی دەستکەوتەکە، لێکەوتەکە یانی دەستکەوتەکە، کە لە کردەکە بکەوێتەوە و لەو هاکارەشدا نییە کە لە پێناو لێکەوتەکەدا وا لە ویست دەکات بڕیاری وەدیهاتنی کردەکە بدا. ئەمە یانی چی؟ یانی ئەو مەیلەی ناو خۆمان، حەزەکەی هەمانە بۆ لێکەوتەکە، ئەو حەزەی کە پاڵمان پێوە دەنێ ئەم ئیشە بکەین تا ئەوەمان دەستکەوێ. ئەڵێن کاتێک کە لەم دوانەوە نییە، ئەڵێ بەم شێوەیە بەهای ئاکاری کردەیەک، ئەو کردەیە قیمەتێکی ئەخلاقی هەیە کە لەم دوانەوە نەبێت. چونکە هەموو ئەوەی لە ڕێگەی لێکەوتی کردەکەوە پەیوەستە بە کردەکەوە، وەک ڕازیبوونی مرۆڤ بە حاڵی خۆی و تەنانەت هەوڵدان بۆ ئەوەی خەڵکی تر بگاتە ئەو خۆشحاڵییە، دەکرێت هۆکاری تریش پاڵ بە مرۆڤەوە بنێت بۆ وەدیهاتنی هەمان کردە و ئەو لێکەوتانەشی لێ بکەوێتەوە کە چاوەڕێ دەکرێن. ئەو کات هیچ پێویست بەوە ناکات بۆ وەدیهاتنی کردەیە کردەکە ویستی بوونەوەرێکی زیندووی عاقڵ بوونی هەبێت کە چاکەی باڵا و چاکەی ڕەها تەنها لەودا دەبینینەوە. یانی ئەگەر کردەکە مەوزوع هەر کردنی کردەکە بێ نەک وەدیهاتنی بوونە ئینسانیەکەی تۆ، ئەوە ئەو کردەیە دەکرێ بکرێت و لە پاڵنەرێکی ترەوە بکرێ. یانی دەکرێت کەسێک هەمان کردە بکا، هەمان کردە بکا پاڵنەرەکەی لە چیەوە بێ؟ لە مەیلەکەوە بێ نەک لە ویستە چاکەکەوە. بەڵام کردەکەش چییە؟ هەمان کردەیە. بۆ نمونە کەسێک خۆی لەناو خۆیا لە هیچ شتێکەوە نا هەست دەکا بەرپرسیارە ئیمکانیەتێکی تیا هەست دەکا بەرپرسیارە لەوەی شوێنێکەیە جەنگاوەرە دەتوانێت بچێ ئەو شوێنە ئازاد کا ڕزگار کا ئەمە دەچێ ئەو شوێنە ڕزگار دەکات لەگەڵ کەسێ کە مەیلی هەیە بۆ ئەوەی ئەوەی لە ڕزگارکردنەکە دەکەوێتەوە دەستی کەوێ دەچێت شوێنەکە ڕزگار دەکا هەردووکیان دەچن ڕزگاری دەکەن ئەمیان مەیلی فەرزەن بۆ دەسەڵات هەیە دوای ئەوە ئەم کەسانەی ڕزگار کرد خۆیان دەبێتە چی خۆی دەبێتە چی دەبێتە دەسەڵاتداریان یا مەیلی بۆ پارەیەک هەیە بۆ شتێک هەیە کە لە دوژمنەکان لای دوژمنەکانە ئەو ماڵ و موڵک و شتە کە بەسەریانا سەر دەکەوێت لێیان دەبا ئەها دەکرێ ئەم کەسە یا بۆ ئەوەیە کە خەڵک بە پاڵەوانی بزانن ئەم مەیلانەی کە لەناو ئێمە هەن. کاتێک کە لەمەوە سێر دەکەی ئەم کەسە ئەو کەسەکەی تر چۆن دەچێت دەتوانێت ئەو لە بەرپرسیارەتیەکەوە ئەو خەڵکە ڕزگارکە بە هەمان شێوە کەسێکی تر دەتوانێت لە چیەوە لە مەیلێکی ترەوە کە لەم جۆرانەن لە مەیل بۆ ئەوەی دەستکەوتەکەی دەستکەوێت دەتوانێت هەمان کار بکات هەمان کار بکات دەی کانت دەڵێ ئەگەر بێت و ئاوا بێت مەیلێکی تر هەبێ بتوانێت بێتە پاڵنەر بۆ کردنی ئەو کارە ئەوەی تر ئەو کارە چ پێویستە بکرێ ئینجای خۆی وەڵام دەداتەوە دەڵێ لەوێوە پێویستە بکرێت چونکە بوونی عەقڵی ئێمە تەنها لە چیەوە وەری دێ لە ڕێگەی ئەو کردەوە ئێمە بوونە عەقڵیەکەمان بەرجەستە دەبێت وەک کردەکەمان دەبێتە کردەیەکی ئاکاری. ئەها سێرکەن بە دێڕەکەی ئەخیری ئەڵێ هۆکاری تریش پاڵ بە مرۆڤەوە بنێن بۆ وەدیهێنانی ئەم کردە و دەکرێت هۆکاری تریش پاڵ بە مرۆڤەوە بنێن بۆ وەدیهاتنی هەمان کردە و ئەو لێکەوتانەشی لێ بکەوێتەوە کە چاوەڕێی دەکرێن. ئەو کاتیش پێویست بەوە ناکا بۆ وەدی هاتنی کردەکە ویستی بوونەوەرێکی زیندووی عاقڵ بوونی هەبێت کە چاکەی باڵا و چاکەی ڕەها تەنها لەودا دەبینینەوە. یانی چاکەی باڵا لە بوونە ئینسانیەکەی ئێمایە. ئەگەر مەوزوعەکە هەر دەستکەوتەکە بێ و ئەوە نەبێ کە ئێمە بگەین بەو چاکە باڵایە، ئەوە ئەو کاتە کردارەکە هەر دەکرێ بە پاڵنەرێکی تریش. کەواتە بەهای کردەکە لە کوێیە؟ لەوەیە کە بوونی ئینسانیانەی ئێمە تیایا بەرجەستە دەبێ، نەک لەوەیە کە دەستکەوتەکە بەدەست دێنین. بۆچی؟ چونکە دەکرێ پاڵنەرێکی تریش وەکو وتمان دەکرێ شەرەف وا لە کەسێک بکا کەسانێک ڕزگار کا، خۆشی بدا بە کوشت لەسەریان. دەکرێ باسکردن لەناو خەڵکا، ناوبانگ، چوزانم دەستکەوتی تر، هەر دەستکەوتێک لەو دەستکەوتانە و هەر مەیلێک کە بۆ ئەو دەستکەوتانە هەیە لەناو تۆ پاڵ بە تۆ بنێ ئەو کردەیە بکەیت. کەواتە ئەوەی کە قیمەتی کردەکە دیاری دەکات چییە؟ پاڵنەرەکەیەتی. پاڵنەرەکە کردەکە دیاری دەکا نەک ئەنجامەکەی. یانی ئەم کەسە سەرکەوتوو دەبێ یا سەرکەوتوو نابێ ئەمە بەهای کردەکە دیاری ناکا. ئەوەی وای لەم کەسە کردووە ئەو کردەیە ئەنجام بدا ئەوە بەهاکەی دیاری دەکا. ئەو کاتە سێر دەکەی گەر هەر لە حاڵەتەکەی قازیە حاڵەتەکەی قازی شکستە. ئەگەر لە دەرەوە سەیری کەین لە دەستدانی دەستکەوتە نەک بە دەستهێنانی دەستکەوت. بەڵام ئەم کردەیە چییە؟ ڕێزی لێ دەگیرێ، بەهای هەیە. لە کاتێکا ڕێک پێچەوانەیە. یانی ئەوەی چاوەڕێ دەستکەوت دەکا لە دەستکەوتەوە سەیری ئەم ئەم ڕووداوە دەکا کە لە دەستکەوتەوە سەیری کرد هەست دەکا ئەم کەسە چی کردووە؟ خیانەتی کردووە. وا دەبینی. بۆچی؟ چونکە دەستکەوتەکەی بەدەست نەهێناوە. ئەمەی ئەم کردی دەستکەوتەکە لە دەست دەدا نە دەستکەوت بەدەست بێنێ. بەڵام ئایا ئەمە وایە؟ ئەمە ڕاستە لە ڕووی سیاسیەوە دەستکەوتەکەی لەدەستدا، بەڵام ئەم کردەیەی ئەو ئەو خەڵکە ئەو ڕوحای لەناو ئەو ڕوحە ئینسانیە لەناو خەڵکا چی کرد؟ بە زیندوویی ڕاگرت. مەرگی ئەو جۆرێک لە زیندووبوونەوەی لەناو ئەوانە دروست کرد. ئەوان گەیشتە ئەوەی کە فعلەن ئینسان هەیە. ئێمە جاری وایە مشکلەکەمان ئەوەیە دەگەڕێن ئینسانیەتی ئینسان ببینین لە ئینسانەکانە. کاتێک کە ئەلێرەوە سەیری دەوروبەرەکەمان دەکەین نائومێد دەبین، هەست دەکەین لەناو چۆڵیەکا دەژین. بۆچی؟ چونکە ئەو کردانەی کە پەیوەندیانەی کە هەیە هەمووی لەسەر چی بەندە؟ لەسەر دەستکەوتەکان بەندە، لەسەر مەیلەکان بەندە. هەمووی ئەم مەیل و دەستکەوتانە ئێمە دەخەنە ناو پەیوەندیەوە. لەبەرئەوە کاتێک کە دەگەڕێی دەتەوێ کردەیەکی کردەیەک ببینی کە ئینسان ئینسانەکە تیایا دەرکەوێ، بوونە ئینسانەکەی تیا دەرکەوێ، نائومێد دەبیت. هەست دەکەی ئینسانی تیا نییە. وەک ئەوەی کە ئەو دێڕەی وابزانم هی مەولانایە ئەوەی کە دەڵێ پیاوێکم بینی بەچراوە لە دەرەوەی شار دەگەڕا، ناوی سەعدی نییە. نا نا بە چرایەکەوە لە دەرەوەی شار دەگەڕا، وتیان ئەوە چی دەکەی بە ڕۆژی ڕووناک دەگەڕا، وتی من لە دەستی دێو و درنج بێتاقەتم و ئینسانم ئارەزووست، ئارەزووی ئینسان دەکەم. ئەم ئارەزووکردنی ئینسانە لە کوێوەیە؟ کاتێک کە فعلەن ئەم بوونە ئینسانیە لەناو کردەکانە دەرکەوت نەکا، ئەو کاتە ئیتر ئەو ئارەزووەی بۆ بینینی ئینسان هەمانە لە ئینسانەکانە ئیتر هین نابێت وەدی نایێ. ئەو کاتە ئیتر فعلەن تۆ ئارەزووی چی دەکەی؟ ئینسانم ئارەزووست، ئارەزووی ئینسان دەکەیت. مەقتەعێکی تر هەر تەبان لەسەر ئەمە دەڕوا، ئێستا وابزانم ئەساسەکە ڕۆشنە بۆ ئەوەی جیای کەنەوە. و ئەوە چەند ئینەکە وانەیەکە من لە شوێنێکی ترەوە هەوڵ دەدەم لە ئەساسێکی ترەوە شتەکەتان بۆ ڕۆشن کەمەوە وابزانم ڕۆشنتر بووەتەوە. ئەمە من پەرەگرافێکی تر دەخوێنمەوە. ئەڵێ ئەمەی سەرەوە دەمانگەیەنێ بەو ڕاستیەی کە ئەو یاسایە لە خۆیدا هەر دەبێت لە بوونەوەری عاقڵدا بەرجەستە بێت و وەدی بێت. یانی چی؟ یانی ئەو یاسا ئەخلاقیەی کە لە ناومانا هەیە، بوونی ئەخلاقیانەی ئێمە لە ڕێگەیەوە ئاشکرا دەبێ، تەنها لە بوونەوەری عاقڵا دەکرێ بەرجەستە ببێت. یانی لە حەیوانێکا چیە؟ بەرجەستە نابێت. وە مەسئولیەتی بوونەوەری عاقڵە کە ئەو یاسایە لە کردەکانیا چیە؟ بێتە دەرەوە و خۆی ئاشکرا کا. جا لەوەیە دەڵێ، ئەمەی سەرەوە دەمانگەیەنێ بەو ڕاستیەی کە ئەو یاسایەی لە خۆی یاسایە لە خۆیدا هەر دەبێت لە بوونەوەری عاقڵدا بەرجەستە بێت و وەدی دێت وەدی بێت. هەر ئەم بەرجەستە بوون و وەدیهاتنەشە کە ویست وا لێ دەکات بڕیاری وەدیهاتنی لە ڕێگەی کردەکانەوە بدات و ڕێگە بدات بوونی دیاری بکات نەک ئەو لێکەوتانەی کە لە کردەکان دەکەونەوە. یانی. وەدیهاتنی، بەرجەستەبوونی ئەم یاسایە و هاتنە ناو دنیای ئەم یاسایە لە کردەکانە، تەنها ئەمە وا دەکا کە ئەو کردەیە ئەنجام بدرێ. یانی ئەو کردەیە بۆ چییە؟ بۆ ئەوەی ئەم بوونە ئینسانیەی تۆ لە ڕێگەیەوە وەدی بێت. بەڵام کانت بەم شکلە تەعبیری لێ دەکا، دەڵێ بۆ بەرجەستەبوونی چییە؟ یاساکەیە. ئەو یاسایە کە بوونی ئینسانەکە چی دەکات؟ بوونی ئەخلاقیانەی ئینسانەکە وەک کردەکە دیاری دەکات. ئەڵێ دووپاتی دەکەمەوە بە تەنها ئەو بەرجەستەبوون و وەدیهاتنەیە کە ناوەڕۆکی. ئەو چاکە باڵایە کە بە چاکەی ئاکاری ناومان بردووە پێک دەهێنێ. ئا تەنها وەدیهاتنی بوونی ئینسانیانەی تۆ. تەنها ئەمە دەتوانێ ئەو چاکە باڵایە بەرجەستە بکا کە چاکەیەکی ئاکارییە. هەر ئەمەشە کە بەڕاستی لەو کەسەدا ئاشکرا دەبێ کە بۆ وەدیهاتن و بەرجەستەبوونەکەی کار دەکات و هەر دەبێ لەو کەسەدا چاومان لە وەدیهاتن و بەرجەستەبوونی ئەو چاکە باڵایە بێت و نابێت بە هیچ شێوەیەک یەکەمجار چاومان لەوە بێت کە لە کردەکانی چی دەکەوێتەوە. جا کێشە کێشەکە ئەلێرایە. ئێمە هەر کەس دەستکەوتێکی شتێکی کرد دەستکەوتەکەی نەبوو ئەوە چیە؟ بە چاکی نابینم بۆچی چونکە چونکە چاکە لە دەستکەوتەکەوە دەبینین. خۆی ئەڵێ بەر لە هەموو شتێک تۆ دەبێ چاکی ئەم شتە لە پێشچاوت بێ. یعنی ئەوە لە پێشچاوت بێ ئەم کەسە چاکە نەک چاکە بووە من. ئەم کەسە لە خۆیا چاکە یعنی ئەگەر ئەوەی ئەو کردەی کە دەیکا هیچیشی لێ نەکەوێتەوە بۆ من ئەو چییە ئەو چاکە ینی چی ینی ئینسانەکە تایە دەردەکەوێت و بەوەی کە ئەو ئینسانە من هەست بە خۆشی دەکەم لە بەرامبەر ئینسانی لەوەی کە ئینسان دەبینم لەوەی کە ئەو دەبینم چاکە و ئەو بەمە وا لە من دەکا کە من ئیمانم بەوە زیاد بێ کە فعلەن ئیمکانی چاک بوون لە ناو منە هەیە من دەتوانم چی بم چاک بم و دەتوانم ئینسان بم ئەو کاتە لێرە ئەوەی ئامانجە چییە؟ چاکبوونەکەیە نەک چی نەک ئەوەی کە لە چاکبوونەکە دەکەوێتەوە یعنی تۆ لەسەرتە چاک بیت نەک چاکە بکەیت چونکە کە وتت چاکە بکە یانی چی؟ یەکسەر باسی چی دەکەی؟ باسی دەستکەوت دەکەی. کە تۆ دەکەی من دەڵێ من چاکە لەگەڵ فەقیر و هەژارانا دەکەم یەکسەر بیرتان بۆچی دەڕوا؟ من دەچم پارە دەدەم بە فەقیر و هەژار. پارە دەدەم بە فەقیر و هەژار یانی چی؟ یانی یەکسەر دەستکەوت لەوێ حازرە. من چاکە دەکەم لەگەڵ کەسێک چییە؟ ئەوە باس لە باسی دەستکەوتە باسی چاکبوون نییە. چاکە دەکەم یانی شتی پێ دەدەم. بەس ئایا ئەمە لە چاکبوونەوەیە ئەم دانە؟ ئەمە شتێکی ترە. دەکرێ من هیچیش نەدەم بە کەس بەڵام لەناو چاک بوونا بم. دەکرێ کردەیەکی من کە بۆ کەسی ناکەم تەنها لە خۆما و بۆ خۆم بە چاکی دەبینم دەیکەم، ئەم کردەیەی من سوودێکی زۆر بە خەڵکێک بگەیەنێ کە ئەو کابرای چاکەیان لەگەڵ دەکا ئەم سوودە نەگەیەنێ. لەبەر ئەوە ئەوەی دەبێت لە پێش چاو بگیرێت چییە؟ چاک بوونەکەیە نەک چی؟ نەک ئەوەی کە لە چاک بوونەکە دەکەوێتەوە. بۆیە لێرە دەڵێ ئەو چاکە باڵایە دەڵێ هەر دەبێت لەو کەسەدا چاومان لە ودیاتن و بەرجەستەبوونی ئەو چاکە باڵایە بێت نابێت بە هیچ شێوەیەک یەکەمجار چاومان لەوە بێ کە لە کردەکانی چی دەکەوێتەوە. یانی دەبێ ئێمە دایمە بیرمان لە لای دەرکەوتنی ئینسانەکەی ئەو ئینسانە بێت. نەک لە لای ئەوەی کە لە دەرکەوتنی ئینسانیانەی ئەو دەکەوێتەوە بۆ ئێمە سوودی هەیە یا زەرەری هەیە. ئەوە ئەو مەقتەعەشمان ڕۆشن کردەوە. ئینجا لێرە مەقتەعێکی تر دەخوێنمەوە و بەرە بەرە بەرەو کۆتایی ئەینەکە دەڕۆین وانەکەی ئەم ئەمڕۆمان دەڕۆین. ئەڵێ ئەو یاسایە دەبێت چی بێ کە بە بێ لەبەرچاوگرتنی هیچ لێکەوتەیەک و وەدیهاتنەکەی لە کردەکان کانماندا ویستمان دیاری دەکات و دەتوانین بە بێ هیچ خۆلێدوورگرتنێک و بە شێوەیەکی ڕەها ئەو ویستە بە ویستی چاکە ناو بنین. ئەڵێ دەبێ ئەو یاسایە چی بێ؟ ئێستا یەکسەر پرسیار کەوتە سەر چی؟ ئەو یاسایەی کە کردەکەی پێ ئەنجام دەدرێ. ئەڵێ باشە دەبێ ئەو یاسایە چی بێ؟ یا ئەو هێزە چی بێ کە پاڵ بێ ئێمەوە دەنێ ئێمە ئەوە بکەین بەبێ ئەوەی ئەو هێزە ئەنجامی شتەکە بێ، دەستکەوتەکە بێ، یا مەیلەکانی ناو خۆمان بێ بۆ دەستکەوتەکە. کەواتە دەبێ شتێکی تر هەبێت. کاتێک کە ئەمانە جاری وا هەیە ئێمە لە خۆمانا دەبینین نە مەیلەکە و نە ئەنجامەکە وامان لێ ناکەن کردەیە بکەین. یانی چی؟ یانی شتێکی تر هەیە لەناو ئێمە داوامان لێ دەکا کردەکە ئەنجام بدەین. ئەوە داخوازی چییە؟ بوونە ئینسانییەکەی ئێمەیە لە ئێمە تاوەکو لە ڕێگەی ئێمەوە خۆی ئاشکرا کا و داوامان لێ دەکا ئێمە زەمینەی بۆ خۆش کەین، ماڵەکەی بۆ دروست کەین تا بێت نیشتەجێ بێ لە ناو ژیانمانا. یانی ئەمە لە داخوازییەکی ترەوە دێت. دەڵێ دەبێ ئەو یاسایە چی بێ؟ جا من لێرەوە بە بوونە ئینسانییەکە بۆ ئێوەی ڕۆشن دەکەمەوە، ئەو لێرە باسی ئەو یاسایە دەکا کە بوونە ئینسانیەکە هەیەتی بۆ کردەیەک، بۆ وەدیهاتنی لەناو کردەکانا. کاتێک ویستێک ملکەچ دەبێ بۆ یاسایەک لە دوای ئەوەی کە هەموو پاڵنەرێکی لێ دوورخراوەتەوە کە دەکرێ لە لێکەوتەی کردەکەیەوە سەرچاوەی گرتبێ، ئەو کاتە هیچ نامێنێتەوە جگە لە وێنا گشتییە یاساییەکەی کردەکان نەبێت و هەر ئەویش پێویستە ببێت بە بنەما بۆ بڕیاردانی ویست لە وەدیهاتنی کردەکاندا. یانی تۆ بۆ ئەوەی ئەو یاسایە دەرک پێ بکەی دەبێ چی بکەی؟ یاساکە ئەوە نیە لەبەردەستا بێت و جێبەجێی بکەی، دەبێ لەناو خۆتا هەموو ئەو پاڵنەرانە لادەی تاوەکو ئەو یاسایە چی دەبێ؟ ئاشکرا دەبێ. تا ئەو یاسایە لەناو عەقڵتا دەردەکەوێ. بوونە ئینسانیەکەت یاساکە چی پێ دەدا؟ یانی یاساکە یاسایەکی حازر نیە لەبەردەستا بێ من بڵێم ئادەی بەپێی ئەم یاسایە ئەو ئیشە بکە ئەوە تۆ کارێکی چاک دەکەی. ئەوە کردە بوونە ئینسانیەکەت بەرجەستە دەبێ. نا ئەم یاسایە کە هەر کاتێک کە تۆ لەمانە دوور کەوتیتەوە لە ناو تۆدا ئەو فرمانە دروست دەبێ دەڵێ ئەوە بکە کاتێک ئەمانە دوور خستەوە فەرزەن تۆ لە حاڵەتێکایت نازانی کە بیر دەکەیتەوە لە کێشەیەکای لە شوێنەکەوە دەڕۆی ئەگەر ئاوا حەلی کەی ئەوە سەر دەکەی زەرەر دەکەی ئاوا حەلی کەی سەر دەکەی ئەوی تر زەرەر دەکا ئاوا حەلی کەی ئەها کۆمەڵێ شت لەمانە کاتێک کە تۆ متابعەی خۆت دەکەی کۆمەڵێ پاڵنەر هەیە پاڵت پێوە دەنێن دەڵێ دەبێ ئەم کێشەیە ڕازی نەبی ئاوا حەل بێ و دەبێ بەم شێوەیە حەل بێت کاتێک کە تۆ دێی متابعەی ئەم پاڵنەرانە دەکەی پاڵنەرەکان ئەمانە دوور دەخەیتەوە کە غەریبن بە بوونە ئینسانیەکەت لە شوێنێکی ترەوە هاتوون یا لە کۆمەڵگاوە هاتوون بۆ ناوبانگە یا یانی سایکۆلۆژین یا بایلۆجین مەیلی خۆتە بۆ کۆمەڵە حەز و ئارەزوو دەیە تۆ ئەگەر مشکیلەکە ئاوا حەل بێ و دەستکەوتانە دەست دەکەوێ بۆی ئارەزوەکانی خۆت بگەی بە ئارەزوەکانی خۆت کاتێک کە تۆ لەناو خۆتا ئەمانە دوور دەخەیتەوە بەرەبەرە چی ڕوودەرە ئەو عەقڵەکە لە ناوتا هەیە عەقڵە ئینسانیە ئەوەت نیشان دەدا کە چۆن ئەو کێشەیە چی بکەیتایە و پێت دەڵێ لەویا ئاوا بکە ئیتر کە دەڵێ ئاوا بکە تۆ لەویا لەوانەیە لەناو ئەو مەوزوعەی کە هەیە ئەو کێشە هەیە تۆ زەرەر کەیت.